خۆشەویستان لەگەڵتانە بەردەوامین ئەچینە لای تەوەرێکی ترمان کە توانین ئەمڕۆ بڵین کلینیکی ڕۆژێکی نوێ لەگەڵ خۆمانەیە دکتۆرە ئاوات کە باس لە چۆنێتی پاراستنی مناڵ لە پەتای سکچوون ئەکەین و ئەوەی کە زۆر گرنگە دکتۆر ئاوات خۆشی پزیشکە کە لە بواری مناڵانە و بە شێوەیەکی زۆر زانستیانە ئەمڕۆ بۆمان ڕوونەکاتەوە هەندێک کەرەسەشی هێناوەتە ستۆدیۆوە پێمان خۆشە هەمووی پرسیاری لەسەر بکەین و ئەمانە چ کاریگەریەکی و چی بەجێ ئەهێڵێ. دکتۆر زۆر بەخێر بێیت. زۆر سپاس. بەیانی سڵاو باش لێبێت سڵاو دکتۆر لێ گیان. بێت. باش هەر لە سپاس. دوورەوە سڵاوتان سپاس. لێکەین بەڵام ئەمڕۆ لەگەڵمانای. سپاس. زۆر زۆر بەخێر بێیت زۆر دەستت سپاس. خۆش بێ. پێمان بڵێ سپاس ئەمانە بۆ چیە جارێ لەگەڵ خۆتا هێناوتە؟ وەڵاهی ئەمانە دەلالەتە لەو پەتای سکچوون و بەڵێ. ڕشانەوەی کە ئەمە چەند یانی هەفتەیەکە بەمانە بڵاو توانین بووەتەوە. چارەسەری کەین؟ هەم هەندێکیان هۆکارن هەم هەندێکیان چارەسەرن. زۆر باشە. وردەکاری زیاترمان ئەبێت. باشە بەڵێ. کەواتە ئێستا ئەم وەرزەی ئێستا وەرزی بڵاوبوونەوەی پەتای سکچوون و ڕشانەوەیە لە مناڵا؟ لەگەڵ بەرەو چوونی بەرەو پێشچوونی و دەستپێکردنی وەرزی هاوین و زیادبوونی بەرزبوونەوەی پلەکانی گەرما بەڵێ یەکێک لەو نەخۆشیانەی کە زۆر بڵاوە و زۆر باوە بێت بریتیە لە سکچوون و ڕشانەوە پەتای سکچوون و ڕشانەوە جا هەندێ لەم حاڵەتانە ڤایرەسن، هەنێکیان بەکتریان، هەندێکی دیگەیان نەخێر بەهۆی هۆکاری جیاوازترەوەیە. جا بۆیە هەموو کات گرنگە کە دایکان و باوکان بزانن ئەم سکچوونە تا چەندێک مەترسی هەیە لەسەر ژیانی مناڵەکە، یاخود هەندێک جار زۆر سادەتریشە بەڕاستی مناڵێک دوو جار سێ جار سکی ئەچێ ئیتر ڕەنگە دایکەکە یا باوکەکە زۆر بترسێ، نەخێر ئێمە ئەتوانین بڵێین سکچوون بۆ چەند جارێک لە ڕۆژێکا چوار پێنج جاریش بێ ئەگەر تەنها ڕۆژێک بێ و مناڵەکەت ئەکتیڤ بوو و خواردنی باش بوو و جسمێکی باشی هەبوو تەڕ بوو هەستت بە وشکبوونەوە نەکرد هەستت بە بێهێزی و لاوازی نەکرد ئەمە ترسی ناوێت خۆ گەر سکچوونەکە چەند ڕۆژێکی خایەن هەر بە هەمان شێوە چوار پێنج جار و بەرەو ژوور بوو ئەگەر تای لەگەڵ بوو ئەگەر پیسی مناڵەکە خوێنی تیا بوو ئەگەر سکچوونەکە ڕشانەوەشی لەگەڵا بوو، زووتر مناڵەکە بەرەو بێهێزی و لاوازی و وشکبوونەوە ئەڕوا. جا بۆچی ئەمانە موهیمە؟ بۆی یەکەمین، نەخۆشخانەکان قەرەباڵغ نەکەین بەوەی کە مناڵێک دوو جار سێ جار ڕشاوەتەوە یا سکی چوو یەکسەر پەنا بەرینە بەر کەواتە بەڕای تۆ چ نەخۆشخانەکان. کاتێک دایک و باوک مناڵەکەی پیشانی پزیشکێکی پسپۆڕ با؟ بەڵێ. ئەو کاتەی کە مناڵەکە زیاد لە ڕۆژێک سکچوون و ڕشانەوەی هەبوو. باشە. تای لەگەڵ بوو یا پیسیەکە خوێنی تیا بوو یاخود ئەگەر لە ماوەی یەک ڕۆژیشا بێ بەیانی تا ئێوارە ئەڵێ دە جار سکی چووە ئەڵێ دە جار ڕشاوەتەوە مناڵەکە ئەکتیڤ نییە وەکو ڕۆژانی تر پاڵ کەوتووە ینی بێدەنگ بووە لاواز بووە ئەمە سەرەتاترین شت چییە کە تۆ بتوانێت بیکەی لە ماڵەوە ئەوەیە کە مغەزیەکی بۆ بگریتەوە باش ئێمە ئێستا وەکو نمونە مغەزیەمان هێناوە هەر جۆرێکی مغەزی بێ بەڵام تکاتان لێکەم کە ئەچنە دەرمانخانەکان بڵێن مغەزی شتی ترتان نەیەنێ چونکە ئێستا بەکتریای سوود بەخش هەیە بە شێوەی پارچە پارچە باریکترە لەمانە ئەوانیان ئەیەنێ یاخود هەندێک دەرمانی باشە دیکە بۆ زۆر جەختە خەیتەوە سەر ئەوەی کە بڵین مغەزی یعنی مغەزی لە هەر هەمووی باشتر لەو کاتانە ئەخر یان ئەگەر تۆ بەداخەوە بۆ نمونە شەربەتێکی سروشتی بیتێ زۆر سەوائیل بخوا شلەمەنی زۆر بخوا جێگرەی ئەو مغەزیە بێ؟ بەڵێ من باسی ئەو حاڵەتەیانم کرد کە لە ڕۆژێکا زیاد لە پێنج بۆ دە جار سکچوون یا ڕشانەوەی هەیە و بەرەو وشکبوونەوە ڕۆشتووە. خۆ گەر چەند جارێک بێ، ئەمە گەورە بێ یا بچووک، لە ڕێی خواردنەوەی شلەمەنییەوە ئەکرێت تەعویزی ئەو حاڵەتە بکاتەوە. بەڵام بۆچی ئەکید لەسەر موغەزییەکەمەوە کە بچنە دەرمانخانەکان وا بڵێن؟ ئێمە دیاردەیەکی زۆر ناشرین ئەبینین ئێستا بەڕاستی ئەچنە دەرمانخانەکان هەندێ جار دایکان و باوکان ئەبینین بەکتریای سوودبەخشیان دراوەتێ. لەوانەیە ئەوان نەیزانن کە ئەوان چی نەیزانن بەڵێ. ئەڵێ ئەمە باشترە نەخێر ئەمە باشتر نییە موغەزی پێکهاتەکەی بریتیە لە چەند خوێیەک کە تۆ لە سکچوون لە ڕشانەوە ئەو خوێانەی جسمت وردە وردە کەمەکە ئەم بۆت تەعویز لە ئەکاتەوە. چ کاتێکا پێویستە دایک و باوک پەنا بەرێ بۆ؟ لە کاتی هەستکردن بە وشکبوونەوە بە باشە. نموونە مناڵەکە سەر زمانی وشک بێت گریانێکی هەبێ و بە بێ فرمێسک بێت یاخود زۆر وڕکن بێت هەستەکەی مناڵە بە وا نەبووە. پێستیا دەرەکەوێت دکتۆر ئەی؟ پێستی کە ئاوهای لێ ئەکەی پێستی سکی چرچە بێت وەکو ئای کەسێکی بەتەمەن پێستی بە ئاسایی ناچێتەوە شوێنی خۆی گریانێکی زۆر میزکردنی کەم بێتەوە یەکێکە لە نیشانە هەرە گرنگەکان ئەو مناڵانەی کە پێش ساڵن یاخود مەڵاشویان دانەخراوە کە دەستی لێی چاڵ بووە ئەوەی لە کوردەواری ئەڵێن مەڵاشوی کەوتووە کە چاڵ بوو لە کاتی سکچوون ڕشانەوە ئەمە دەلالەتە لەوەی ئەم مناڵە. ئاو لە جسمیا زۆر کەم بۆتەوە و ئاوێکی زۆری کردووەتە دەرەوە وشکە بێت. پێویست بەوە بە ئەکا. پێی تەمەنەکان جیاوازی هەیە دکتۆر مناڵەکان؟ بەڵێ بێگومان هەتا بچووکتر و ساواتر بێت زووتر کاریگەری سکچوون ڕشانەوەی باشە. لەسەر ئەبێت بەڵام ئەگەر مناڵەکە چوار پێنج ساڵ بێت و بتوانێت بخوا و پێی بڵێیت بخوا ئەوە باش. شتێکی زۆر زۆر باشە بەڵام ئەکی دەکەمەوە لەسەر مغەزیەکە دیسان بۆچی باش. لەبەرئەوەی شێوازی گرتنەوەکە یەکەم زۆر مهمە هەموو پێمان کیسێک بڵێ. ئەکرێتە لیترێک ئاوەوە بەڵام تۆ ئاوەکە بە یەکەم جار کوڵانبێت سارد کردبێتەوە ئەنجا ئەمەی تیا بتوێنیتەوە. بۆ هەموو ئیلان هەر ئاوێک؟ ئەبێ ئاوی کوڵاو بێ؟ ئەبێ ئاوی کوڵاو بێت چونکە خۆی سکچوون ڕشانەوە بەشێکی ئێم زۆری ئەو ئاوی سکچوون. دەبانی کە هەیە لە بازاڕا ئەوانە منیش نابێت؟ ویستم ئەوە بڵێم چونکە ئەڵێ ئەمە پاکە و پارێزراوە. من ئەڵێم ئاوی کوڵاو بۆچی ئەڵێم تەواو ئاوی کەواتە کوڵاو؟ ئیتر دایکان و باوکان هەر ئاوێکتان هێنا بیکوڵێنن ئینجا بەکاری بێنن. لەبەرئەوەی ڕەنگە هەموو کەس دەستی نەگاتە ئەو ئاوانە وایە. هەندێک کەس لە شوێنێک بێ کە نەتوانێ ئەوە تەرتیب دروستە بکا وایە. کەواتە ئاوی کوڵاو زۆر زۆر عەمەلیە و زۆر ئاسانتریشە کە و سارد ئەگەر بێتەوە. ئاوەکە نەکوڵێنرێ خۆی ئاوی نەکوڵاو یا ئاوێک کە سەرچاوەکەی زۆر زۆر دڵنیا نەبی خۆی هۆکارە بۆ سکچوون ڕشانەوە کەواتە ئەبێ ئەو ئاوەی کەم موغەزەی پێ گیرێتەوە پاکژ بێت زۆر زۆر بێخەم بین لەوە. تا بۆمان چەنێک ڕوونکەرەوە. هەڵبگیرێ؟ تەنها 24 کاتژمێر لە دوای ئەوە فڕێ بیرێ کەواتە ئەم کیسە کە گرتمانەوە لە لیترێک ئاوە ئەگەر تەواویشمان نەکرد دوای 24 کاتژمێر بێ فڕێ بیرێ ئەمە لە لایەک لە لایەکی ترەوە لە پاش هەموو ڕشانەوەی لە پاش هەموو سکچوونێک پێویستە باش. پیاڵەیەک نیو پیاڵە ئەگەر گەورە بوو پەرداخێکیش بخواتەوە بۆچی؟ بۆ ئەوەی کە وردە وردە تەعویزی ئەو وشکبوونەوەیە بکاتەوە چونکە ئێمە سکچوون بریتی نییە لەوەی تەنها خواردن لە ڕێی پیسیەوە فڕێ بدرێتە دەرەوە نەخێر ئەو ئاوەی کە لە لەشی خۆمانایە ئەو ئاوەی کە لە لەشی مناڵەکایە ئەو خوێیانەی کە لە جسمیایەتی وردە وردە ئەڕۆنە دەرەوە هەندێ جار ڕەنگە بەڕێزیشتان سەرنجی ئەوتان دابێ هەنێ مناڵ تووشی بارێک لە لەهۆشچوونە بن یا چێژ ئەبن یا تووشی سک ئاوسانێک ئەبن ئەمانە هەمووی باڵانسی خوێکانی جسمەکە تێکچووە. باسی سەوزەکان بکەین؟ بێینە سەر ئەوەی کە من یەکسەر ویستم لەوە دەست پێ بکەین وەکو خۆتان پزیشکە بەڕێزەکان هەمیشە ئامۆژگاریمانەکەین تۆزێ سەوزەکان بەکار بێنین توز بکەینەوە لە خواردنە چەورەکان بۆی هەم تەندروستێکی باشمانە بێ و لە کۆمەڵێک گرفت ڕزگارمان بێ ئەمڕۆ کۆمەڵە سەوزەت هێناوە هەم لە شویت و کەوەر و تەڕەتیزە و جەرجیر با لەمانەوە دەست پێ پێشەوەی بێینە لای ئەمانە ئەمانە هۆکارن بۆم بابەتێک کە تۆ باسێکەی یاخود تەندروستن بۆم بابەتە؟ بەڵێ باشە بەدەر لەوە ئێمە مەمەی شیر و مەمەی وشکیشمان هێناوە ئەمانەش خۆی بۆ خۆی هۆکارن. بەش بەشێکەی بەڵێ قسەکە چییە مەبەستمان لە جۆری سەوزەکان نییە لەم چوار جۆرەی کە ئێستا دانراوە مەبەستمان لە پاکژکردنەوە و پاککردنەوەیەتی بە شێوەیەکی تەندروست ئەوجا بەکارهێنانی. بۆچی؟ لەبەرئەوەی ڕەنگە ئەو سەرچاوەی ئاوەی کە ئەم سەوزەی پێ گەورە کراوە باش نەبووبێت، ڕەنگە هەڵگرتنەکەی باش نەبووبێت، ڕەنگە سەوزەکە هەر خۆی تۆزێک کۆن بووبێت. کەواتە تۆ ئەبێ بە شێوەیەکی زۆر تەندروست پاکی بکەیتەوە ئەوسا بەکاری بێنیت. و ئەگەر بکرێ، ئەمە ڕێنمایی منە بۆ هەموو خەڵک نەک هەر بۆ مناڵان، لە چێشتخانەکانی دەرەوە سەوزە نەخورێت باشترە بەڕاستی. چونکە ئەو سەوزەیە ئەگەر 100% لە چۆنێتی پاککردنەوەکەی دڵنیا نەبی، نەخواردنی باشترە وەک لەوەی بیخۆیت و زیانێکی گەورەت پێ بگەینێ. چونکە بیرمان نەچێت سەوزە هەر سکچوون ڕشانەوە دروست ناکا، هەندێ جار کیسی سەر جگەر و هەندێ حاڵەتی زۆر قورستریش دروست دەکا. کەواتە سەوزەیەک کە بە دەستی خۆت لە ماڵەوە پاکت کردووەتەوە باشترە بەکار بێ، بەس ئەوانەی دەرەوە ئەگەر شوێنەکەت زۆر زۆر دڵنیانی ئەو ژەمەنەی خۆیت باشترە. باشە دکتۆر کەواتە بە شێوازێکی گشتی من لە بیرم چوو لە سەرەتایا پرسیاری ئەوە لێ بکەم وتت لەگەڵ نزیک بوونەوە لە وەرزی هاوین و بەرزبوونی پلەکانی گەرما ئەم پەتای سکچوون و ڕشانەوەی زیاکە بەڕای تۆ بۆ نمونە بەس پلەکانی گەرمایە ئەبێتە هۆکارێک بۆ زیادبوونی سکچوون و ڕشانەوە لەم وەرزە یان چیتر پاڵنەر و هۆکارە بۆم بابەتە کە لەم وەرزایە زۆرە؟ پلەکانی گەرما ڕێخۆشکەرە بۆ دەرکەوتنی و گەشەکردنی بەکتریاکان زیاتر، دەرکەوتنی هەندێک جۆری ڤایرەس کە تایبەتە بە ئەم وەرزانە، بەڵام لە هەمان کاتیشا پاک و خاوێنی گرنگە و بەکارنەهێنانی کەوچک و قاپی یەکتر. ئێمە مناڵ ئەبەینە دایەنگەکان، زۆر زۆر گرنگە ئەو بەڕێزانەی کە لە دایەنگەکان کارەکەن کەوچکی ئەم مناڵە نەکەن بە دەمی ئەوی ترا، قاپی ئەم مناڵە بۆ ئەوی تر بەکار نەیەنن، ئەو مناڵەی ئەمڕۆ نەخۆشە نابێ لەبەرئەوەی دایکی یا باوکی وتوێتی بۆم بگرن و کەسم لە ماڵەوە نیە وەری بگرن ئەو مناڵەی نەخۆش بێت و تای هەبێت یا سکچونێکی وازحی هەبێت نابێت لە دایەنگە بێت چونکە دایەنگە بۆچی ئەوە باش نیە گەر ڤایرەسێ بێ پەتاکی ڤایرەسی بێ ئەکرێ بە ئاسانترین شێوە لە مناڵە بگوازرێتەوە بۆ دە مناڵی تر. باشە خۆی ڤایرۆسە یان بەکتریایە سکچون و ڕشانەوە دکتۆر کەوا لێ. هەردووکێتی. ئەشێ ڤایرەس بێ شێ بەکتریاش بێ زۆر باشە هەردوو حاڵەتەکە واریدە دکتۆر باسی ئەوەت کرد ببورە باسی مامەکانت کرد ئەمە کە زۆر ڕۆژ دایکان بەکاری هێنن ئەنجا زۆر کە هەر لەگەڵ ڕۆژەکەشی ئەچێتە دەرەوە ئەمەیان بە تایبەتی ئەم مەمە وشکیان هیچ کاتێ بیر لەو خاوێنکردنەوەی ناکات یاخود هەموو کاتێ مناڵاگری کاتەوە ناو دەمی حەزەکەم تۆ خۆت ئاماژە بۆ بەڵێ خۆی مەمەی وشک یاخود ئەو مناڵانەی فێربوون پەنجە ئەکەنە دەمیانەوە ئەمە هەردووکی خراپە چونکە مەمە وشکەکە ئەکرێ فڕێ بدرێ بەس ئەگەر مناڵەکەت فێری پەنجە مژین بووبێ ئەمە هەر زۆر زەحمەت دەرکەیرێت ئەبێ ڕاستە. چەندها ڕێگەی بۆ بەکاربێنین بەس قسەکەی ئێمە ئەوەیە لە شەش مانگ بۆ ساڵا وردە وردە کەم بکرێتەوە بەکارهێنانی مەمەی وشک بەڵێ. بەڵام لە دوای ساڵی تر ئەبێ فڕێ بیرێ بەدەر لەوەی کە بۆ ئەم وەرزە خراپە و کە ئەشێ چەنەها تەنی نامۆ لە خۆی بگرێت و پیس بێت و مناڵەکە بیخاتە دەمیەوە ئەکرێ خۆی بۆ خۆی پوک و دانی مناڵەکەت ناشرین کا بە شێوەیەکی هەمیشەیی چونکە ئەو پوکە بەرز ڕاستە. دەکاتەوە کە زۆر لە دەمیا بێت زۆر زۆر ناشرینە بێ و پێویستی بە بەرنامەیەکی تایبەتە کە دەری بخەین بۆ خەڵک بۆچی لە دوای ساڵەوە مەمەی وشک زۆر خراپە ئێ ئەوەش زۆر دەکەین زۆر بە بەرنامەی ئەوەش تر دەکەین. ئەوەش ئیشەڵا. دەکەین بە بەرنامەی تر ئیشاڵا مەمەی شیرەکان پێویستە زیاد لە چوار بۆ پێنج بوتڵی تایبەت هەبێ هەر دایکێک کە شیری قوتوو با بە مناڵەکەی بۆچی بۆی کە بتوانێت ئەمەیان بە تەواوی پاکژ کاتەوە ئنجا ئەوانی تر بەکار بێنێ و پاکژ کردنەوەکەش بێگومان ئەوەش ڕەنگە هەر بەرنامەیەکی تری بوێ کە چۆن پاک بکرێتەوە چۆن هەڵبگیرێت چۆن وشک بکرێتەوە ئەمانە خۆی بۆ خۆی گرنگن ئەو دایکانی شیری خۆیانێن بە مناڵەکانیان زۆر زۆر سوود لەو شیرە ئەبینن بۆ چارەسەری سکچون ڕشانەوە چونکە خۆی بۆ خۆی ئاوێکی باشی تایە کە ئەکرێ قەرەبووی ئەو هەموو ئاوە لە دەستچوە بکاتەوە کە لە ڕێی سکچون ڕشانەوەکەوە لێ هاتووە. باسی شەربەتت کرد شەربەتەکە یەکەم fresh نییە باشە دووهەم شەکریان زۆر ئەم شەربەتانە سکچونەکە زیاد دەکەن بەڵێ سکچونەکە زیاد سکچونەکە زیاد دەکەن کە شەکرێکی زۆریان تایە و میوە لە کاتی سکچونا باشترە بە ئاسایی بیرێت نەکەوەی کە نەگرێت بە شەربەت بەڕی شاڵەکەەوە بێت بەڵام مۆز خۆی بۆ خۆی یەکێکە لە چارەسەرە باشەکان کاڵم چارەسەرەکان واتە پۆتاسیۆمێکی باشی تایە هێزێکی زۆر باش ئەیاتەوە بە مناڵەکە تەماتە هەروەها ینی ماست ماست بەکتریای سوود بەخشی تایە بەڵام ئەگەر هەستت کرد ئەو مناڵە ماستی پێ ناکەوێت خۆی پێشتر پێی نەکەوتو تۆ پێویست ناکە ئێستا بێیتێ بڵێی باش ئەگەر مناڵێک خۆی پێی ناکەوێت مەیەنێ دکتۆر بۆ باسی ڕێژەکەشیمان بۆ بکە بۆی دایکان زیاتر هۆشیاریانە بێ لەوانەیە مۆزێکی هاوت ڕێژەکی زۆر بێ بە یەکجار بی بە منداڵەکە پێویستە بە یەکجار یاخو بەش بەشی کەی بۆی. ئەکەوێتەوە سەر بونیادی مناڵەکە باشە. مناڵمان بۆ ئێنن لە چوار ساڵە ئەڵێ نیو مۆزیش ناخوا هەشە ساڵێکی تاو کرد و ماشەڵا ئەڵێ یەک مۆز ئەخوا ئەگەر بۆی ئەخورێ بۆ ئەم سکچوونە ئێمە باسی حاڵەتی ئاسایی ناکەین ئەگەر بۆی ئەخورێەوە ڕێژێکی پاش پۆتاسیۆمی تایە هێزێکی باش ئەیاتەوە بە ماسولکەکان هەموو لە ڕۆژێک لە ڕۆژان لە تەمەنێکا تووشی سکچوون و ڕشانەوە بووین کە هەست بە بێهێزی لە قاچەکان و لە پەلەکانتا ئەکەی هەست دەکەی هەر حەزەکەی هەر پاڵکەوی ئەم مۆزە ئەوەت بۆ چارەسەرەکە. باش دکتۆر وتت وا باشترە میوەکان بە ڕیشاڵەوە بەکاربێنرێن وەک لێی بکرێ بە شەربەت و ئاوەکەی لێ بگیرێ هیچ میوەیەک هەیە ببێتە هۆکارێک بۆ زیادکردنی سکچوونەکەی؟ بەڵێ بێگومان خۆی ئێمە ئەبێ لە شەش مانگەوە میوە دەست پێ بکەین لە پێش شەش مانگەوە میوە ڕێگە پێدراو نییە کاتێکیش لە شەش مانگەوە دەست پێکەین ئەبێ میوە شیرینەکان بێ ئەوە نەبێت کە تووکنن ئەوانە نەبێ کە مزرن کە ترشن ئەوانەی مزر و ترشن خۆی بۆ خۆی لەوانەیە ترشەڵۆکی گەدە زیاد بکەن و هەندێک جاری سکچون دروست بکەن ئەنجا هەر دایکێک ئەبێ پزیشکی تایبەتی مناڵەکەی خۆی بێ ئەگەر میوەیەکی یایە و پێی نەکەوت تووشی سکچوونی کرد تەواو ئیتر ئەم میوەیە بەم مناڵە ناکەوێت تا ساڵ تەواوکە پێویست ناکات دووبارەی ئەو بۆی ئەو بکاتەوە. پرسیارەم کرد زۆر کەسێ بۆ نە مناڵێکی چوار پێنج ساڵی هەبێ ئەڵێ بە قەیسی ڕەنگە زۆر کات خۆی بیستێتی لە کوردەواری ئەڵێ قەیسێ بێتەوە کارێک بۆ زیادکردنی سکچوون بەڵێ. کاڵەک کۆمەڵێ شتی تر هەیە کە باس بەڵێ دەکەن بەڵێ. ئەمانە بەو شێوازەیە دکتۆر؟ ئەگەر باس لە کاڵەک بکەین بە نموونە میوەیەکی شیرینە زووتر بەکتریاکان لەسەری ئەنیشن چانسی ئەوەی زیاترە کە تووشی سکچوونت بکا بەڵام خۆی بۆ خۆی کاڵەکێکی پاک و خاوێن بێ و کەسەکە پێشتر گرفتی نەبووبێ لەگەڵیا نا کێشەی ئەتوانێ نەبێ بیخوا ئەم بەڵام خێرە هەندێ میوە هەیە ئەوەی کوردەواری ئەڵێن شۆرن واتە بەڵێ هەر خۆی بۆ قەبزی باشە ئەسڵەن وایە. کەواتە ئەگەر بخورێ ڕەنگە جوڵەی ڕیخۆڵە زیاتر کا زیاد لە چەند جارێکیش پیسایی پێ بکا خەیار بە هەمان شێوە ئاوێکی زۆر باشی تیایە و پۆتاسیۆمی تیایە ئەویش باشترە گەر ئەو مناڵە پێشتر خەیاری خواردووە و ئەتوانێ ئێستا تاقەتی ماوە بخوا ئەوە قوتێکی باشی هاتێ بەڵام ئێمە قسەمان لەسەر مناڵێکە کە زۆر بێهێز نەبووە زۆر لاواز نەبووە زۆر ڕاستە وشک باشە نەبووەتەوە. ئێمە تکا لە دایکان و باوکان ئەکەین حاڵەت زۆر لەوە ڕوویاوە کە مناڵەکان تووشی سستبوونی گورچیلە بوون بە هۆکاری سکچوون و ڕشانەوە کەواتە چی بکەن لە خۆیانەوە نەچن با زۆر زۆر بە ڕوونی پێیان بڵێم شروبێکی فلاجیل وەرگرن بڵێ ئەمە سکی ئەچێ ئێمە وەکو پزیشک ڕێگە بە خۆمان نایەین بەبێ پشکنینی پیسی و دڵنیابوون ئەو شروبە دژە هەوکردنانە بنووسین بۆ مناڵ. ئەخر تۆ ناکرێ ئەم مناڵە بەبێ ئەوەی بزانی هۆکارەکە ڤایرۆسە بەکتریایە چییە تۆ یەکسەر شروبێکی بۆ وەرگری بڵێی ئەمە بۆ سکچوونە نەخێر بۆ سکچوون ئەوەی هەیە و نییە تەنها مغەزیە تەنها مغەزیە وە گەر ڕشانەوەکی زۆر زۆری هەبوو ئەکرێ بە ڕاوێژ لەگەڵ پزیشک یاخود لە دەرمانخانەیەک شروبێکی ڕشانەوەش وەرگری بەڵام وەکو وتم ئەگەر تای زۆر بوو ئەگەر مناڵەکەت ئاستی هۆشیاری کەم بۆوە میزکردنی کەم بۆوە سکچوونەکە خوێنی تیا بوو ئەمانە ناکرێ خۆت لە خۆتەوە بچی موغەزێکی بۆ هەڵواسیت و بڵێی چاکە بێ نە مناڵ وەکو گەورە نییە ئێمە ئەکرێ خۆمان هەندێ چارەسەر هەیە وەریگرین و ئەگەر باش نەبووین خۆمان ئەزانین چی بکەین بەس تۆ بە چی ئازانی ئەم مناڵەت باش بووە؟ ئایا وەرگرتنی کەمێک لە موغەزی بە کانۆلا لە شوێنێکی ناتەندروستا ئەبێتە هۆکاری چاکبوونی ئەم مناڵە؟ کێ ناڵێ ئەم مناڵە هەوکردنێکی زۆری هەیە کە پێویست بە چارەسەری زۆر ورد دەکا؟ ڕاستە. زۆر جار ئەو حاڵەتانە ڕوویان داوە. بەک. دیاردەیەکی کەش هەیە دکتۆر، بەڕاستی لێرەوە من پێم خۆشە تۆش لەسەر ئەمە زیاتر جەخت کەیتەوە کە زۆر جار ئەوەمان بینیوە لە ماڵێکا مناڵێک نەخۆش کەوتووە پرسی بە خوشکەکەی کردووە ئەویش مناڵەکەی وابووە یان سکچوونی وەرگرتووە ئەڵێم شروبەم بۆ بەکارێنا لە ڕۆژێکا نەما ئەمیش بۆ مناڵە بەکارێ نازانێت جەستەی ئەم لەگەڵ جەستەی مناڵە جیاوازە یاخو لەوانەیە گرفتی ئەم گرفتێکی کە بێت چوزانی تۆ ئەوە گرفتە هەیە بۆیە چەند گرنگە لەگەڵ پزیشکا ڕاوێژ بکرێ بە پێی ڕەچەتەی پزیشک دەرمان بکڕێ نەک لەوەی کە تۆ خۆت بچیتە ناو دەرمانخانەیەک و دەرمان بکڕی من پێم خۆشە ئاماژە بۆ زانی کاک سەرکۆ با ڕاست بین لەگەڵ خەڵکا ئێمە کە ئەڵێین پزیشک ببینێ ئەوە نییە ئیتر هەموو کەس بچێ لە هینەکانا بمێنێتەوە بچێتە بەردەم کلینیکەکان و سەرە بگرێ و ئەوە. نەخۆشخانەکان زۆربەیان زۆربەی هەرە زۆریان لە سەرجەم قەزا و ناحیەکانی کوردستانە 24 کاتژمێرن پزیشکی پسپۆڕ زۆربەی هەرە زۆریان ئەمێننەوە بەشێکی زۆریان بەشی ڕاوێژکاریان هەیە کە ئەو بەشی ڕاوێژکاریە پزیشکی پسپۆڕی تایە ئەتان بینێ لە بەیانیانە لە دوانیوەڕوانە لە شەوانە پزیشکی ئێشکگر هەیە کەواتە ئاسانترین شت بۆ ئێوە چییە؟ ئەوەیە ئەم مناڵە کە هەستت کرد گرفتێکی وای هەیە تەنها بۆ دڵنیابوون بۆ ئەوەی خۆشت دڵ و ویژدانیشت بێخەم کەی پزیشکێک بیبینێت جا ئەو پزیشکە گەر پزیشکی گشتیش بێ لەو کاتە ئێشکگر بێ هەر باشە ئەگەر پزیشکێکی ئەوەی پایەبڵندی پێڵێن کە لە بەشی مناڵانە ماوەتەوە هەر باشە گەر پزیشکێکی پسپۆڕ بۆ هەر زۆر زۆر باشتر بەڵام گرنگ ئێمە ڕووی دەممان لە خەڵکە کە ئەڵێین پێویستە پزیشک بیبینێ بەڵام پزیشک لە نەخۆشخانەش هەیە لە ڕاوێژکاریش هەیە لە بەشی فریاکەوتنەکانیش هەیە لە هەموو ئەو شوێنانە هەیە کەواتە ڕەنگە دایکێک یا باوکێک ئیمکانیەتی ئەوەی نەبێت بچێتە کلینیکێک و زۆر زۆریش شتێکی ئاسایی و نۆرمەڵە بەڵام ئەکرێ بچێتە نەخۆشخانەیەک. ڕاستە. ئێمە بە یانی بلیتێکی 250 دیناری کە لە نەخۆشخانە حکومییەکانا هەیە ئەوەی پێویست بێ بۆی ئەکرێ پشکنین دەرمان هەموو شتێک و دەرمان ئەگەر ئێمە بڵێین نەخۆشخانەکان دەرمانی تیا نیە بەڕاستی هیچ نەخۆشخانەیەکم نەدیوە مغەزی تیا نەبێت. شروبی ڕشانەوەش هەیە یانی ئەم شتە بیداییانە هەموو هەیە. چارەسەرە سەرەتایەکان ئەکید ئەو هەیە لە چارەسەرە نەخۆشخانەکان. سەرەتایانە هەیە ئەگەر پێویستی بە مانەوە بێت هیچ نەخۆشخانەیەک تا ئێستا ڕای نەگەیانەوە بڵێ موغەزیمان نییە بۆی بۆ خەڵکی هەڵواسین. ڕاستە. یانی ئەم شتە زۆر سادانە هەیە ئەو کاتە ئێمە ئەگەر نەخۆشخا نەخۆشەکە نەچووە نەخۆشخانە دایک و باوکەکە مناڵەکەیان نەبردە نەخۆشخانە ئێمە گلەیی لەوان ئەکەین بەس کە هاتە نەخۆشخانە گلەیەکە لەسەر ئێمە و ئەو پزیشکانەیە کە لەوێن. کەواتە قسەکەی ئێمە چییە؟ ئەو حاڵەتانەی کە باسم کرد و بەرەو وشکبوونەوە ڕۆ مناڵەکە میزی کەمەکە، بێهێز بووە، لاواز بووە، گریانێکی زۆری هەیە، ساوایە، هەستەکەی مەڵاشووی چووە بە قووڵا، چاوی چووە بە قووڵا. ئەمە باش. پێویست بە دکتۆرەکە. کەواتە دکتۆر پێمان بڵێ ئێوە وەکو پزیشکە پسپۆڕەکان لە چ کاتێکا بڕیاری ئەوەیان کە ئەم منداڵە پێویست بەوەکا لە نەخۆشخانە بخەوێنرێ؟ ڕەنگە زۆر کات ئێمەی دایک و باوکی تر کە هەستەکەین مناڵەکەمان دوو سێ جار لە ڕۆژێکا ڕشاوەتەوە سکی چوە حەز بەوەکەین ڕاستەوخۆ لە خەستخانە بمێنێتەوە چارەسەری تەواوەتی بۆ بکرێت و ئینجا بهێنینەوە بۆ ماڵەوە بەڵام ئەوەی گرنگە ئێوەن ئێوە خۆتان لە چ کاتێکا بڕیاری ئەوەیان کە بەڵێ ئەم منداڵە پێویست بەوەکە ئەمشەو لە خەستەخانە بمێنێتەوە چەند کاتژمێرێک لە خەستخانە بێت. پرسیارێکی زۆر عەمەلیە سپاست دەکەم کە بیرت خستمەوە هەمیشە دایکان و باوکان ئەبێ بەو قەناعەتەوە پزیشک ببینن کە ئەم مناڵە تەسلیمی پزیشکەکە ئەکەن. ئەو بڕیارەیا بمێنێتەوە یا نەمێنێتەوە، ئەو بڕیارەیا چەنێ بمێنێتەوە، ئەو بڕیارەیا چی وەربگرێت. ئێمە زۆر جار داوامان کردووە کە مناڵەکە بمێنێتەوە وتوێتی ئەیبەمەوە، خەستخانە پیسە. ئێمە ناڵێین خەستخانە پیسە، بەڵام خەستخانە شوێنی ئەو مناڵانەیە کە نەخۆشن. ڕاستە. ئەمە شتێکی زۆر زۆر ئاشکرایە. دوایەوە یەعنی نەخۆشخانە بۆچی پیسە؟ مەبەست لە پیسی چییە؟ هەر کەس لەسەر bed ێک نییە، ئەگەر دوو کەس لەسەر bed ێکە بەڵێ ڕەنگە تۆ بیر لەوە بکەیتەوە ئەم مناڵە لەگە مناڵێکی ترا تێکەڵە بێ تووشی نەخۆشیە بێ ئەگەر لەسەر عەرزەکە نووستوو ئەمانە حەقی خۆتە بەڵام ئەگەر load ەکە ئەوەندە زۆر نییە bed ێکی خۆتت هەبێ بتوانی لە تەنیشتیەوە دابنیشی ئاگات لێی بێت باشترە بمێنێتەوە وەک لەوەی تۆ risk ێ بە ژیانی ئەم مناڵەوە بکەی بیبەیتەوە ماڵەوە دوای دوو ڕۆژ بە بێهۆشی بۆمان بێنیتەوە ئەمە هەڵەیە. ئەمە لە لایەک، لە لایەکی ترەوە داواکارین لە دایکان و باوکان زۆر نەکەن لە پزیشکەکە کە هەرەبێ داخڵ بێت. متمانەی تەواوت بەو پزیشکە هەبێ کە ئەیبەیتە لای. متمانەی تەواوت بەو نەخۆشخانەیە هەبێ کە مناڵەکەت ئەبینێ. کە وتی نایەوێ پێویست بەوە ناکا زۆر بکەی. چونکە ئەو پزیشکەی کە ئێشکگرە کاری ئەوەیە هەرچ مناڵێک هەرچ نەخۆشێک پێویستی بە چارەسەر بوو لەوێ داخلی بکا و چارەسەری پێویستی بۆ وەربگرێ. ئەو پزیشکەش کە پێش ئەو بینیوێتی و بڕیاری یاوە داخل بێ یا داخل نەبێ، بڕیارەکەی زۆربەی جار بڕیارێکی زۆر دروستە و هەموو کەس دەکەوێتە هەڵەوە، هەموو پزیشکێکیش ڕەنگە دووچاری هەڵە بێت، بەڵام بە شێوە گشتیەکە لە سەدانەوەی کارەکان بە پێی پێویست و وەکو پێویست ئەڕۆن. کەواتە قسەکەی من ئەوەیە دایکان و باوکان خۆیان قەرار نێن. کە وتمان مناڵەکە هیلاکە ئەوە هیلاکەوە بێ بمێنێتەوە، کە وتمان پێویست بە مانەوە ئەکا مەڵێ وەڵا من نامێنمەوە یا هیلاکم، تۆ هیلاکی تۆ دایکی تۆ باوکی ئەبێ لەگەڵیا بمێنیتەوە. چونکە ئەو پزیشکەش هیلاکە، ئەو پزیشکەش هیلاکە کە ئێشکگرە، ئەو کارمەندە بەڕێزەش کە لەوێ کانۆلاکەت بۆ دانێ و ئەوانە ڕەنگە 40 50 نەخۆشی بەسەرا کەوتبێ، ئەوانە هەمووی بۆ خزمەتی مناڵی ئێمە لەو شوێنەن. زۆر باشە دکتۆر پێم خۆش بوو پرسیاری ئەوە بکەم لەسەر هەم بابەتی سکچوونەکەم بۆ نەخۆشیە گشتیەکانیش یعنی زۆر جار بۆ منداڵ لە جیهانە زۆر کار لەسەرەوە کرێ بۆ لایەنی پزیشکی پزیشکی تایبەت هەیە بە خێزان پزیشکی تایبەت هەیە بە مناڵیش زۆر جار دایک و باوکەکان سەر لە مناڵەکە شێوێنێ لەم پزیشکای با بۆ لای پزیشکێکی کەی با بۆ لای پزیشکێکی کە زۆر جار سەرەکەی گرفتەکەی شتێکی بچووک بووە بۆی گەورە کردووە لە هەر شوێنە و کۆمەڵە دەرمانیان ناوەتێ تا چەند گرنگە دایک و باوک هۆشیاری هەبێ بەرامبەر ئەوەی کە پزیشک پێی ئەڵێ قەلەق نەبێ لەوەی کە قسەیەکی خەڵک کاریگەری لەسەر کا بچێ بۆ لای یەکێکی کە یاخود ئەمانە دووبارە بێتەوە لەناو کۆمەڵگای ئێمە. زانی کاک سەرکۆ با ڕوونتر قسە بۆ خەڵک بکەین من جار هەبووە مناڵم دیوە دایک و باوکەکە وتوانە تۆ ئەمڕۆ سێهەم یا چوارەم پزیشکی کە ئەیبینی باشە بۆچی یانی لە یەک ڕۆژا تۆ سێ بۆ چوار پزیشک بکەی ئەمە ناکرێ ئێمە کە مناڵەکەمان نەخۆشەکەوێ ئەبێ ئەوەمان لە یاد بێ ئێمە سیحر ناکەین لەگەڵ ئەم مناڵەیا یەکسەر چاک ئێمە بێ. دەرمانی ئەیەینێ دەرمان پێویستی بە کاتە تا پێویستی بە کاتە ڕشانە و سکچوون پێویستیان بە کاتە مناڵ هەیە بە دڵنیاییەوە بە دوانزە کاژمێر هیچ نیشانەیەکی تیا نامێنێ مناڵیش هەیە دوانزە ڕۆژ یەوێت ڕاستە. ئێمە چی بکەین لەم بەینایە هەندێ ڤایرەس هەیە خۆیان کاتەکەیان کەمە هەندێکی تریان کاتەکەیان دوور و درێژە پێویستەکە تۆ وردە وردە لەگەڵی بڕۆی نەیەڵی مناڵە وشک بێتەوە تا سیستمی بەرگری خۆی زاڵە بێ بەسەریا هەندێکی تر التهابێکی بەکتریایی زۆر بەهێزی هەیە کەواتە پێویست بە چەند ڕۆژ مانەوە کە لە نەخۆشخانە ئەمە قسەکەیە هاوڕای بەڕێزیشتم مناڵ هەیە خۆی سکچوونی هەیە کە سکچوونەکە چاکە بێ ئینجا شیری پێ ناکەوێت کەواتە ناکرێت تۆ بڵێ وەڵا ئەو دکتۆرە چارەسەریامێ بەس چانە بوو چکە تۆ خۆت بەدواداچوونت نەکردووە پزیشکەکەت نەبینیوەتەوە ڕاڕا بوویت ڕاڕایی لەگەڵ دایک و باوکە زۆر زۆر کارێکی خراپە بۆ مناڵەکە. زۆر باشە دەستت خۆش بێت دکتۆر دەست خۆش ئاوات گیان دکتۆر سپاس. وەکو دوایین ڕێنمایی تۆ لەم وەرزە هەرچەنە کاتیش زۆر کەم ماوە پێمان بڵێ چ ڕێنمایەکت هەیە بۆ دایک و باوک بۆی کە مناڵەکانیان بەدوور بن لە پەتای سکچوون و ڕشانەوە؟ قەرەباڵغی ئەو شوێنانەی مناڵی زۆر لێ بەڕاستی باش نییە چونکە ئێمە نازانین مناڵە کام مناڵە نەخۆشە و کام نەخۆش باشە. نییە دایەنگەکان تکایان لێ یەکەین ئەو مناڵانی نەخۆشە وەری نەگرن گرنگی بە پاک و خاوێنی بەن چونکە ئەو مناڵانەی کە لەوێ نەخۆشەکەون ڕێژەیەکی زۆر زیاترن وەک لەو مناڵانەی کە لە ماڵەوەن. ئەوانەی کە لە ماڵەوەن دایکیان گرنگی با بە پاک و خاوێنی، شتی زۆر سادەیە، دەست شتنی مناڵەکەتە، نینۆک کردنیەتی، ئەو خواردنانەی کە لەبەر دەستیاتی بە جوانی شۆرابێتەوە، داوای delivery یەکا بە قسەی ناکەین. بۆچی؟ لەبەرئەوەی ئەوەی تۆ بۆی دروستەکەی وەکو دایک. دڵنیابە هیچ شوێنێک و هیچ چێشتخانەیەک بە دڵ و بە گیان بەو جۆرە بۆی دروست ناکەن. بەدڵنیاییەوە. دەستت خۆش بێت دەست خۆش دووبارە بێت دکتۆر دکتۆر گیان. گیان. سپاس زۆر بۆ زۆر تەواوی سپاس. سپاس بۆ زانیاریەکانت. زانیاریەکانت. ئومێد دەست خۆش. دەکەین بینەران سوودێکی باشیان لێ وەرگرتبێ و دڵنیام سوودێکی باشیان لێ وەرگرتووە. ان شاء سپاس اللە. بۆ تۆ دووبارە. دەستت خۆش بێ.